نانی بەیانیان وەرەگرێ سەعات خۆی ڕۆژانە سەعات هەشتی بەیانی وەریەگرن نانی بەیانیان نابێ وابێ سەعات دوانزە وەریگرێ چونکە ئینجا نانی ئێوارەکەی دیسان دوا ئەکەوێ تر مەعیدەی تێگەچێ بەوە و کە تێگەچێ مەعیدەی زۆر خەتەرە خۆی لەبەر زۆر ئاگامان لەوە بێت. ئیشی ئەسپ زۆر قورسە خۆی ئەبێ تاقەتی زۆر هەبێ و یانی زۆر مناڵ هەیە حەزی لە ئەسپە بەڵام بۆ من زۆر باش نییە گەر یەکسەر ئەسپێ بکڕی چونکە ئیشی زۆر لەگەڵایە هەر ئەوە نییە سواری بیە بێ هەموو ڕۆژە بێی بەلای خواردنی بیتێ و خەریکی بیت و بنی پاکەیتەوە و ئیتر دکتۆریە وێ و ئەو شتانە ئیتر من ئەوەنگە شارەزام لەم شتانە ئیتر ئەزانم چەند ئەسپەکەم هەبێ لەم خواردنەوە گوێسە ئەمە شەش کیلۆ بێ ئیتر باشە لەگەڵەش خواردنی تایبەتی بۆ کڕم چونکە ئەسپی هینە سیباقە بێ زیاد لە حەد هین وەرگێت بازێ ڤیتامینە و ئەو شتانە لەبەرە هینی تایبەتی بۆ کڕین هینی خۆمانە لێرە لەم ژوورە دائەنرێ هینی خۆمان. باوەس پیش کە خواردنی تازە دەست پێکی بیتێ بێ ڕابێت لەگەڵی نەک ئەوە یەکسەر بیتێ بە یەکجار هەمووی چونکە دیسان ینی خەتەرە وکووە بێ مناڵ کە خواردن زیاد لە حەد وەربگرێت خەتەرە وەکو مناڵن ینی هەبێ هین بکرێت کەم کەم. ئێستا خواردنمان تێکردووە و ئێستا خوارد ئەسپەکەم هەر ماوە خواردنەکەی بەمێ و سراحەت دەکا ئیتر لە هەموو ڕۆژەکە بیری کردۆتەوە زۆر و هیلاک بووە ئەو شتانە لەبەر ئێستا مهمە بۆی هین بێت ئەوە تۆزێ بۆ خۆی بێ و تەنیا بێت لەبەرە خواردنەکەی ئەمێ و ئیتر ئەڕۆینەوە ماڵەوە. ئێستا ئەسپەکەم ئەزانێ کە من یەم لەبەرەوە ئێستا سەری کردۆتە دەرەوە سەی سەد. من ئەسپەکەم وەکو باشترین رفیقە بینم چونکە هەرچی شتێکی پێ بڵێم بە کەس نایڵێت و یعنی هینە هەرچی هەموو ڕۆژێک هەیت ئەسپەکە یەکسەر زانێ ئەگەر دڵت ناخۆشە ئەگەر دڵت خۆشە و ئەویش یەکسەر دڵی خۆشە بێ و ئەگەر دڵت ناخۆش بێ هینە بێت ئەویش تۆزێ ینی زۆر نایەوێ خۆی کەر بکا لە بەردەمت چونکە ئەزانێ کە تاقەتی ئەو شتانەت نییە بام کە دڵت خۆشە بام قەستی خۆی هینەکە ئەوە ئێوێ زۆر ڕابکا و ئەو شتانە چونکە ئەزانێ بەخۆشیە هەمووی و جگە لەوەش کە چخەیلەکەم ناوی خۆمی تیا نووسراوە جلەکانیشم هەمووی ناوی خۆم نووسراوە لەسەری بۆی کە چیتە سیبا خۆشە و کوێر نووسراوە هەوار نووڕی بۆی خەڵک بزانێ کەیت و ئەتناسنەوە و ئیتر پرسیارت لێکەن چیەکەی و چی ناکەی و ینی دەست پێکی تۆ ینی دەست پێکی بر پێش و بڕۆیتەوە ئەو شتانە خەڵک بتناسێتەوە زۆر مهمە ئەو شتانە لە سیباقە هەموو خەڵکێ بڵێن ڕێکلێمی خۆی ئەکات لەسەر شتەکانی ئیتر ئەوە ڕۆژێکی سیباق بوو لای من ئەسپەکەم ئێستا لێی گەڕین تۆزێ هیلاکە وابزانم لەبەرە سراحەت بکە ئیتر باشە ئێستا چینەوە ماڵەوە توانن بێن ژوورەکەم ببینن. ئەوە تازە لە سیباق هاتوینەتەوە ئێستا بەخێر بێمەوە ئەمە ماڵی ئێمەیە با چاکەتەکەم داکەنم ئەمە ژوورەکەی خۆمە پڕە لە شتی ئەسپ چونکە هەمووی شتی ئەسپە شتی من و پەمەیی و ئەسپ هینی منە ئەمە هەموو شتەکانمە کە بڵین شتە موهیمەکان کە بردوومەتەوە دیاریەکان مامانە بەڵام ئەو ڕەقەمەی لە ناو ڕاست دامناوە هینی ئەوەیە کە ڕۆژێک ئاخیر ساڵ بوو لە مانگی هەشت بوو چوین بۆ گەورەترین سیباق کە هەتا ئیستا کردوومە لەگەڵ هەموو professional ەکان کردومانە و ئەسپەکەم زۆر باش بوو لەو هینە هیچ داری نەخست و هیچ غەڵەتی نەکردبوو لەبەرەوە زۆر باش بوو و سوورەکان هەمووی ڕەقەمیەکەن هەموو موهیمەکانم هەڵگرتووە وانەی کە زۆر جار یاومە بە خەڵکی کە هینی ساحیبەکان هینی ئەسپەکانی کە وەوانە بەڵام ئەمانە هەموو موهیمەکانە کە یادگاریە لەلام ئەسپەکەشم پاسپۆرتی هەیە هینی سوور وکو ئینسان کە نووسراوە ئەمە ئەسپەکە کێیە و ڕقەمی هەیە و دایک و باوکی و چونکە هەموویان مستەوایان بەرزە ئیتر. باوەڕەکین کە ئەمیش ببێ بە ئەسپێکی باش و دەنمارکییە ئەسپەکەم دەنسک ڤامپل پێڵێن نەک ئەسپی عەرەب. ئیتر یادگاری زۆر شتم هەیە لە ژوورەکەم ئەم پێڵاوەیە هینی یەکەم ئەسپە هینی ئەسپەکەم ئەوە کە ئەسپە ئێستا هەمە زۆر مهمە لەلام بۆیە ئاڵتونم تێکردووە لێرە دامناوە لە ژوورەکەم ئەم ڕەسمانم هەیە کە هەمووی ینی قایەتی خۆی هەیە ئەم ڕسمە بیرمە ساحێبەکەیان زۆر زۆر خۆشەویست بوون لە لام و ئەسپەکەش سلێستر زۆر ئەسپێکی هین بوو باش بوو زۆر خێرا بوو ئەم ستێونێ بیرمە وا بردمانەوە دووجار بردمانەوە نەک یەکجاری دووجار بردمانەوە بووین بە باشترین لە کلوبەکەمان یەکێکی ئاوهیم وەرگرت لە کلوبەکەم لەگەڵ بلوزەکەم و ئەو شتە سپیەکە لە ژێر زینەکەم دانرابوو هینە بووم بە باشترین لە کلوبەکەم زۆر زۆرم پێ خۆش بوو زۆر مهم بوو بەلام کە ئەو ئەو دەرەجەیە وەرگرم و باش بم ئیتر زۆر سیباقم کردووە ئەمە لە دارستان کردومانە هەمومان ئەمەش ئەسپە کۆنەکەمە کە ئەمە 23 یەکی 2006 لە لامان ڕۆیشتوە ئەسپەکەم دایکیشم ئەمەی بۆ کردومە یادگاریە لەلام لەبەرە تر ئەمە هەمووی هەقایەتەکانی منە و هینە لە دوای هینە پێشەوەی بچم بۆ ئەسپ ئەچم بۆ مەکتەب یەکی هۆئێفە خوێنم ئەموێ ببم بە مامۆستا حەزەکەم ببم بە مامۆستا بۆیی دوای وەختەکەم دوای سەعاتەکانم فریا بکەوم ئەسپ و بکەم و دەرس بە کچەکانی کەش بڵێم کە دەرسم دەرسیان پێڵێم بۆ ئەوانیش پێشکەوتوو بن و باش بن لەبەرئەوە ئەمساڵ کە بێتەوە ئەم مانگی هەشت سیباقێکی گەورە دەست پێکاتەوە دیسان هینی ئەسپی پێنج ساڵ وەکو باسم کردووە ئەگەر ئەسپەکەم دەرەجەی زۆر بەرز بەرگرێت ئەتوانین بچین بۆ هینی هینی قاسی عالەمی ئەسپی پێنج ساڵ لەبەرئەوە زۆر زۆر ئەبێ تەجریبی پێ بکەم ئەم ساڵ و پێشکەوتوو بێ بۆیە بتوانین ئەوە بکەین. ئەمانەش خۆشەویستەکانمن هەموو شتێکن بۆم زۆر پێم خۆشە کە هەموو شتێکەکەن بۆم و ئاوا هەموو وەختێک لە گەڵمان لە سیباقەکانیش مهمە لەگەڵمان ئەگەر دایک باوکم لەگەڵم نەبن ناتوانم خۆم خۆم باش کەم و بیبەمەوە ئەگەر لەگەڵم نەبن لەبەرئەوە زۆر مهمن و زۆر خۆشەویستیشم لەگەڵ خۆشمان خۆشی لێبین دایکی. ئەم ڕەسمەیش لە هۆڵەکە دەمانەوە چونکە زۆر خۆشەویستە لە لامان ئەمە ئەسپەکەمە ئەمری چوار ساڵە ئاخیر ساڵ بوو مانگی هەشت لە هۆلدی غیتلوبە هینی ئەمە سیباقی ئەسپە چوار ساڵەکان بووە کە کردویانە و زۆر زۆر مهم بوو لەلام و زۆر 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 ترسام چون بۆی دار بخات چونکە زۆر مهمە ئەم یاریە ئەمە هەموو ئەی لەسەر ڕسمەکانی بینن هەموو هینە خەڵکە پرۆفێشنەلەکان وەستاون لەگەڵ ئەوان کردبووم لەبەرە مهم بوو بەلام کە ینی مستەوام وا بەرز ببوو ئەو ڕۆژە ئەمە جەریدەی لوکهێت بلادە هینی بایلغۆ بلادە لە فەوسەکەم لێرەم ئینتەڤیویان کردوم ئەوە تەقریبەن تۆزێ لەمەو پێش و لاپەڕەیەکیشیان کردووە هینی من کە نووسراوە من کێم و حەزەکەم لە ئەسپ بتوان بژیم و ئەو شتانە ئیتر ئینتەڤیویان کردوم و هەموو شتێک تیا نووسراوە باسی من زۆرم پێ خۆش بوو ئەمەیان کردووە ئینجا تر پرسیاریان کردووە چەنەتان باز باش چەنەتان بەرز باز بێم لەسەر ئەسپ و یعنی پرسیاری هین پەسوندی و ئەو شتانەش. سپاسی کوردان تیڤی ئەکەم کە ماندوو بوونە لەگەڵما ئەمڕۆ و هاتوون وەختێکی زۆریان سەرف کردووە لەگەڵم و حەزەکەم بسوێی گەنجی کەش بکەن و خەڵکی کەش کە ئەوە سەرکەوتوو حەزەکەم ببن و سپاسی دایک و باوکم ئەکەن کە هەر لە تنشتما وەستاون هەموو ڕێگاکە و هێشتا هەر لەگەڵمان و یارمەتیمەیەن لەبەرئەوە زۆر سپاسەکەم بۆ هەموو شتێک. بۆ کاک ئالانیش کە هاتووە لەگەڵمان هەموو یەکشەمەکەی لێرە سەرف کردووە لەگەڵمانە و هیلاک بووە زۆر سپاس. ئێستا قسە بکەم؟